لە زۆربەی شار و شارۆچکەکانی عێراق و هەرێمی کوردستانەوە ڕوو لە شاری کەرکووک دەکرێت بۆ کڕینی تەنووری قوڕین و تەنووری ماڵان و مەقاڵەی قوڕین و بەو پێی پیشەی تەنوور دروستکردن مێژووەکەی لە کەرکووک بۆ زیاتر لە 50 ساڵ لەمەوبەر دەگەڕێتەوە پێشتر ژنان بەم کارە هەستاون بەڵام ئێستا بووەتە پیشەیەکی پیاوانە و ژمارەیەک خێزانی دانیشتووی کەرکووک بژێویان کەوتووەتە سەری جاران ئەم ئیشە ژنەکانیانە کرد لە کۆڵان لەو بەرامەگەڕەکی پریادی پیاڵێ قەدیمە یعنی تەقریبەن مناوە نازانم لە مناڵیەوە دیمە ئەلێرە تەنور دروستەکان ماڵ میمکمە خزم و کاری خۆمە یعنی ئێستا ژنەکان نەما خۆمانیشەکەی ئەنجا ئەم خۆڵەش لە قازان وڵاغ دێن ڕێی لەیلانەوە لێوە دێنین ئەوها ئەم گڵانە خۆیەتی دایانی ناو تەشتە کای لێدەین سێ ڕۆژەمێنێ ئەتووشێ دوایی چنگ چنگ ئیشەکەی چنگ چنگ ئیشەکەین ئەتر مڵات چۆن بەخەوەکەی تەنورەکەش ئەوهایە ئەتر کوردستان گشتی دێتەوە لێرەوە تەنورە بە باش ماغا قەڵا چۆڵانە قەندی لە هەولێر سلەیمانی دوهۆک زاخۆ هەموویە دێ بۆیرە ئەوانەی لە کەرکووک تەنوور دروست دەکەن ئاماژە بەوە دەکەن بە پێچەوانەی وەرزی هاوین لە وەرزی زستاندا بەهۆی بارانبارینەوە ئیشەکەیان گرانە بۆیە نرخی تەنوور گران دەکەن ئیتر هاوین و زستان فەرق هەیە زستان تەنوور بە ئاسانی تەواو نادێت ئەبێ بیدەیتە گران حتا مەعیشەکەت سەر بگرێ یانی زستان خۆت دەزانی ئیش و کار نییە تەنووری زەحمەت دەرەچێ وشک نابێ باران نایە لە وشک تەنوور هەیە بە 10000 ئیتر هەیە بە 15000 هەیە بە 25000 حتا تەقریبەن هاوین ئەگاتە 75000 هین فرینی گەورە تەنوور فرۆشەکانی کەرکووک ناونیشان و ژمارە مۆبایلیان بە شار و شارۆچکەکاندا بڵاوەی کردووە بۆیە زۆر جار خۆیان تەنوور بار دەکەن و دەیگەیەنە دەستی کڕیارەکانیان دڵشاد ئەنوەر دەنگی ئەمریکا پارێزگای کەرکووک